بلنز جان بلنزەوە خەی بنار و لنزەوە بارسی و باری کرەوە وەی بۆ شارەکەی هەڵبەزێ بارسی و باری کردەوە وەی بۆ شارەکەی هەڵبەزێ. کێوە خۆ جوان کردەوە ئاڕۆ بەم بەیانە زووە خێرە ها؟ حول ولا قوة إلا بالله. خۆزگەم بەو خەڵکەی کە بەیانیان گوێ لە سەوتی بلبلێک دەگرن لە بلبلێکی کەناری. کورە بابە بەیانیان خەڵک هەڵەسێ یەک شەبەقە گوڵی سووری ئاوەنە بە ئینجانەوە دێتە بەردەمی، کەچی من ئەو هەویرە ترشاوە چۆن هێقەی گرتوومە؟ ئەمن هەویری ترشاوم ها؟ سەد کەسی وەکو تۆ مەمنوون بوو بێتە خوازبێنیم. ئەمن هەویری ترشاوم ئەتۆ مەمنوون بووی بێیتە خوازبێنیم و تۆ من بهێنی. ئێستا بۆ بووم بە هەویری ترشاو؟ وەڵا هەویری هەموو خۆشیەکانم. تێگەشتی؟ من؟ بەڵێ تۆ. ئەی خوا ڕووم ڕەش کا گەر من وام کردبێ. باشە ئافرەت. پەشیمانی تۆ لە قسەی خۆت؟ کچە پەشیمان نەبوومەوە بەس وەڵڵاهی من عەبدی خوام نەناردووە بۆ ماڵی ئێوە. ئەی کێ ناردووە؟ وەڵا خۆتە. ئەی دیارە من خۆم هاتوومەتە ئێرە. ئارێ وەڵا خۆتە. وەنیە؟ بەخێر بێی سەر چاوان. وایە. عاقڵ بە و بە ئەدەب دانیشە. وایە ڕاست دەکەی. ئێستا تۆ چیت دەوێ لە من؟ من هیچم ناوێ تۆ بەو بەیانیە سەرم جۆر کردم. ها؟ دە بڵێ. با بڕۆین بۆ دکتۆر. بۆچی بچین بۆ دکتۆر؟ بۆچی بچین بۆ دکتۆر؟ ئەڕۆین بۆ مناڵ. مناڵ؟ بەڵێ. کچێ ئافرەت گیان بەقوربان وەڵڵاهی منیش لە تۆ زیاتر حەزەکەم بەڵام ئەگە خوا نەیدا. خوا ئەیا دکتۆریش سەبەبە. کاکە من باوەڕم بە دکتۆر نیە و نایە. ئەمەیە بڕۆین بۆ دکتۆر. من باوەڕم بە خوا هەیە هەتا خوا نەیدا دکتۆر هیچی پێ ناکا. ڕاستە ڕاستە باوەڕ بە خوا هەیە دکتۆریش سەبەبە با بڕۆین بۆ دکتۆر بەشکم مناڵێکمان ببێ. ئێستا وتم نایەم و تەواو. نایەیت؟ نایەم. ئێستا عەنتەر بانگەکەم. کێ؟ عەنتەری برام. نا وەڵا فەرگەسۆنم بۆ بانگ کە. عەنتەر! عەنتەر وەرە. ئەرێ. نایە بمبا بۆ دکتۆر بمبا بۆ مناڵ. نایە؟ نا نایەت. چ هەراتە کورە عەزم عەزوز عەزاز. هەتا دەست بازاری دەچم ئەویش دیارە خوشک بە هەموو عەقڵیەتی خۆت دەتەوێ عزەتی خۆت بەرامبەر بە خوشکم پێشان بدەی؟ یعنی بەڕاستی من ئەم شتانە قبوڵ ناکەم. ئەوە چ بۆ هەرە یعنی چ دەکەی بەتەمای چی؟ بەتەمای زمە کوتم دەچمە بازاری پیاز. ناچی؟ دەڵێم بچینە دکتۆر بۆ مناڵ نایەت دەڵێ نایەمە دکتۆر. ئێ تەواو بڕۆنە دکتۆر و تەواو. ناچم. حەزم لێیە مناڵێکم ببێ منیش وەکو خەڵک. کە خوشکم گۆتی ناچی مەعنای ناچی و تەواو. ئەها. ئاها. دەوەی بینە خوارێ لێرە بنێ لەو بن بارە دەی. ستایلم تێک دەچی ڕاوە. دەوەرە یا بڕۆ دای. بەرم دە. بەرم دە. برام کوا بردوتم. دە ڕاستە بەرم دە با کەللەکی دیشی لێ دەم. تەواو بڕۆم. برام لۆ ناڕۆی کەس ڕێی لێ گرتێ. متەئەکید بڕۆم. خۆ هیچ نەما. نا وەڵا ئەتوو لۆ زووتر نەڕۆدی زووتر بڕۆیشت بای. نیوڕانێ نایەمەوە. ئۆی سێ خوشکم وەڵا پێویست ناکات ئەتوو ئەوەندە دەگو دەگو دیلەکە بکەی وەڵا ئەتوو لە جێی من بی یەک کەللەی وەت پێ بکەویتن شەش مانگ لە ناو جێی دەکەوی. ئاخ قوڕم بەسەری. ئەرێ تو بەم برێ من کەللەم لەوی دایان ئەو کەللەی لە من. کورە ئەو لە تۆیە عەنتەر. وەڵاهی بزانە لە نیوچەوانی تو خەل ئەها سبەینا خەڵک هەر دەستی قەیماغ وەنجینی دەخوا من دەبی کەللەی بخۆم وەجە کەللەی وەی چەند چەورە وەڵاهی ئەو کۆلستڕۆلەی من هەموو ئی کەللەی وەیە. لە برسا پێغەمبەر. ئوف بۆ بکرم هاتەوە سەرم. شمس الدين شمس الدين السلام عليكم. عليكم السلام مام عرب بخير. شلونك يا اخوي؟ يا اخوي بخير بس شلون صحتك؟ سرساوان. ما تعرفني؟ نعم والله مدام لا شيء اعرفكم. يا مرحوم لانه انا ابو سالم وكنت نائب ضابط انت. اهو كل ابو سالم. يا هلا باخوي. باشا. يا هلا يا اخو بخير. يا هلا يا هلا شلونك؟ يا اخو بخير يا ابو سالم الغدار. مرحبا. چەندت غەدر لە من کرد لە عەسکەری لە بیرتە هەر عقوبەت دەدام سزنت دەکردم کورە سەیرت سفر زێن دەکردم. راح هذاك الوقت تعرف شلون يا اخوي؟ يا اخو بخير بيه. منطقة الجنوب مليوسة صايرة هوسة ما حد بحد. وتعرف ايش سويت؟ ايه. جبت العجوز وليلى على الشارع خليتهم وسالم يم القيارة ضد الدعش يقاتل. بدر ديني براشم لخوار مغموريا. لا لا قيارة ايش بيش مرقة؟ بيش مرقة؟ عادي. والنعم من البيش مرقة والنعم من البيش مرقة. تعرف شلون؟ يا ابن اخوي هسه تاجر لي بيت حتى اقعد بيه. يعني هالديرة؟ اي والله. يا اخو بخير بن سلطان باشا ما دام هسه رايح البيت تسوي استراحة بعد سنو مالي هذا نشين. والله تنروح الله يخليك. ان شاء الله ان شاء الله خانيش بهذا بي. ممنون رحم الله والديك. کورە کاکی خۆم ئەتوو باسی چی لۆ من دەکەی؟ ڕیشم بە ڕیشی ئەو ژنەیەوە بووە عەین دەرێی جەندرمەیە جەندرمە نایەرم لە پستی پیسی خۆم بجوولێمەوە. کورە کاکە مام عەزیز دەزانی چیە ئەو ژنە هەق خۆیتی لەبەر ئەوەی منداری نابی دائیمەن دلی لە قەلەقە نەکو ژنەشی بەسە بینی کاش خۆم دەبی ئەتوش مساعدەی بکەی مساعدە. کورە کاکە مساعدەم کردیە بە چاوی تو تێدەگەی کورە مار و منداری خۆمە بە چاوی خۆمیان نادەم بەڵام وەڵڵاهی کورە واز لەوی بینە کاکە کورە برایەکەی برایەکەی سندان کوشتێنی عەین دەرێی پێش ئەوەی خوا خەرقی بکاتن عەین دەرێی لە قالبی مەیمونی هاتە دەرێ دەرێ مەیمونەکەی تەڕەزانیە مەعەدەلی خوای دەچمە کوێن دەر لە دووی من دەڕواتن ئەوها دەکەمێ لەو لایەمە ئەوها دەکەمێ لەو لایەمە لە پێش شوقی دەبتەوە. ئێ دە بەسە کاکە بەسە درم تەقی ئەگەری. کاک خۆم ئەتوش نیە قیسەک پشتی خۆت درێژ کە و سەبرت هەبی سەبر. لا حول ولا قوة الا بالله. ئەوە ئەوەی لێی دەگەڕێ وەرە ئێرە وەرە وەرە وەرە. عەزەیە. عەزەیە دی کەسی تکایە بە دووی کەوی کورە قەت شەرم ناکەن کورە عەیب ناکەی کورە کە سەر بووی موت بەسەری وە نما بەسە بەس. کورە بەسە بە دوو خەڵکی مەکەون موراقەبەی خەڵکی مەکەن کورە عەیب ناکەی کورە گوم خوارد کاکە جارێکە تۆبە ئەمن ژن لەم تایە پەنگۆ بینم کورە چ ژن هەیە بۆ دایکتانە من دەسا بەسا دەسا بە دەسا بە دەست دەسا بە خەتای تۆ تو لە پێشە من دەڕۆی بەخوایان بە دوو تو نەخەتی من بەخۆم بەو ڕێیدا دەڕۆم. ئەها هەدی. یەک سەعاتە عەنتەر دەتبینم مراقەبەی من دەکەی قەش شەرم حەیا ناکەی ها کورە بابە تۆبە کێ فەرمووە من ئەنگوت کە هەویرەکی ترشام لە مارینگۆ هینا ها؟ دەزانی چە قبوڵ ناکەم قسەی بە خوشکم برێی ها ئەتۆ خۆت ناناسی سبا کە بەس مایە بچێت داخوازی کەرێ هەر یەکە چی دەبینی ڕاستە بۆ داخوازی دەچی عەیبە چیەوە. ئایتم لێم دێتن دەورەمەندم دەچم دەینم خوا چاری حەلال کردیە تێدەگەی؟ ئەی بابا. وەرە وەرە مایتت ما مایتت ما هەستە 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 ئێستا وەکی جوتکەی نەکەوت دەکەم. بە قوربانت. ئەی بابا ئەی بابا لەگە برن دەبی برن هەستە هەستە تو بەس بستە لە عەینەکی مەدە. بەس عەینەکەکە لە چێ هەموو قەلبم بشکێنە. لۆ؟ بەس بستە چی لە عەینەکی مەدە ئەوە هەدیەیە. هەدیە قەلەکەمە. دەزانم. بە قوربانت بم. ئەوەش باشە. دەست خۆش بی یاڕەب خوا خێرت بۆ. عەینەکەت نەما ڕاست. نەڕۆی ها کەسی وەڵا. مەمنون کورە وەڵا پیاوی باش. ئەتوو بەبێ کەلەی بریدارە ناکەی. یاڕەبی خوا خێرت بنووسی. مارەکە. فەرموو. سلام علیکم. سلام. براژن باشی؟ سەرچاو بەخێر بێن سەرچاو. ئەدی کاک عەزیز؟ عەزیز وەڵا چۆتە دەرەوە نازانم بۆ کوێ چووە. وەڵا ئیشێکمان پێ بوو دەبینی پێمان نەکرێ بیبینین. ئیشەکە چیە پێم بڵێ. وەڵا هەر حەزمان دەکرد بیبینین هەندێک ئیشمان پێ بوو. ئێ پێم بڵێ بەشکم بە من بکەوێ پێی بڵێم. سلام علیکم. علیکم السلام و رحمة الله بخێر. خوا بەخێر. باشی وەزت کۆ. سەرچاوی من. با سەلامەت کە خۆت. ئەلف ئەلف. خوا بەخێر. دە باسی ژورە دانیشی. نەوەڵا مەمنون ئیشمان هەیە. کورە عەیبە لێرە سۆن دەبێ کاک. با سەلامەتان کە مار و ئاوا بی. بەس ئیشەکمان بە جەنابت بوو. بە من؟ بەلێ. لە خزمەت دامە. مام عەزیز هاتمە لۆ خانەکەت لۆ ئەبو سالمی. بە خۆت دەزانی لە زنوبی چ هەرایەکە گزی لە ساحەبی خۆی ناناسی. وایە. ئەلعانەوە هاتینە کە خانەکەی بە تارە خانەکەتمان بدەی لۆ لە بۆ خۆت؟ لۆ ئەبو سالمی. کوردستان والنعم وثلاث انعام من کوردستان. خانومان نییە. بەتەمام کەفالەتەکەشیان هەر بەخۆم لۆ بکەم. هەمان ئەوە ڕۆژ تەماشای کەین. دەفەرموو. فەرموون. تفضلوا عمو. کاکی شوفێر لەسەر لە ڕۆیشتن تۆڕە ئاگەداری پێش لە خۆت بە زۆر وریابە ئێ ئێ سەتانت دێدارێ وەڵە کورەوە لۆری بوو شۆفەڵ بوو چ بوو کتێ ناسکە ئەوی ئەی دەستم چەند دێشی ناسکە چێ دەوەرە وەرە مردم. ئەی کۆرە بە وی بابا وی. هاتی عەنتەر وەی چاوم کۆرە بێ برا بۆ لێ هاتووە. سوارم لۆری ملی لێنا. ئەرێ لۆری چی؟ وەڵا نازانم تاکیدیش نیمە یا شۆفەر بوو یان لۆری بوو. ئەی کۆرە بم بەس لێ نەبردوی عەنتەر. ئەی تۆ چی بۆ تاقیبی عەزە عەنتەر گیان؟ ئێ چووم چووم. چووم ئەم عەنتەرم ئەتو خەمی ئەوەت نەبی. ئوف چووم هەتا ئەو جێی وەچی لۆریەکە ملی لێنام وەچی ملی لێنام ئیدی نەمتانی تاقیبی ئۆی بابە دەستم. ئۆی کۆرەیم دایە. ئۆی کاکە جێیەکم لۆ ڕایەخە مردم مردم. وەرە برا وەرە وەرە. لۆریەکە خۆ نەبووم نییە ئەو جەبرێ چ ڕەقەمیشی نەبوو. عەینەن بە عەزاش دەچوو لۆریەکە نازانم. بەڕاست عەزا بوو. ئەی قاوەییش بوو ڕەنگیشی. ئەوە بەڕاستە ئەرێ وەڵا. ئەتۆ بۆ وات لێ هات لەم وەختەی منا؟ سوانم ها؟ شانسی ئەی بەخت فەقیرم. ڕەش خۆم. ئەدی چاوم نازانم وەڵا دنیا لایەک ڕەشە لایەک سپیە. ئەرێ تۆ خۆتت دیتیە چ لێ هاتە عەنتەر؟ چم لێ هاتیە؟ ئەتۆ خۆت دیتیە هەموو گیانم خێرا. ئەزە چ دکتۆرەکە چی دەگۆ؟ چی گۆی؟ دەگۆ چ هەموو سەرت کونە نازانم لە کێ نەرێ ببەستمەوە لە فافەی. ئەی باوکە گیان دوو عەنتەر خڕی لە گیان. داویان تێ ئاراندیە. چاوم کۆرە بێ چاوم کۆرە بێ ئەوش لەسەر من وات لێ هات عەنتەر گیان چت کرد لە عەزە عەزە عەزەم بۆ ببینە. هەتا عەنتەر عەنتەر بی خەمت نەبی وەزعی منە. کاک عەزیز. لە خوای بەزیاد بێ ئەو سار ئیستفادەشی باشمان کرد. چاکم ئەگەر بێ خاستەن ئەو مانگەی باشت پێ بڕایە. یاڕەبی خوا زیاتریشی کا ئیشاڵا. دامنایە ئەو پارەی دانم لە مارێ بەشکو ئەگە خوا بیکاتە قسمەت دوو مانگ سێ مانگی دیکە بەشکو ژنی لۆ کوڕە گەورەکەم بیرم. ئەوها دەی ئینشاڵڵا خوا دەیکاتە قسمەت. بەتەمای خوا وەڵای چاوەڕێی ڕەحمی خوای نیشە. وەڵاهی خۆزگەم بە خۆت شەمسەدین ئەمنیش بە ئاواتەکەم بەس خوا ناهینتە جێ خۆزگەم بە خۆت. لۆ برام لۆ کاکە خۆ دنیا خەلاس نەبووە کاکە دنیا بە ئومێد خورایە برام. کورە کاکیش خۆم باش نیە تو لەگە من شریکی شتەکت پێ دەبڕێتن و ئەوەتە کونەکی پێ دەگری بەس ئەمنی قوڕبەسەر کاکە هەر خڕ دەکەمەوە هەر لەسەر یەک دادەنێم هەر لەسەر یەک دادەنێم هیچ نە کچم هەیە و نە کوڕم هەیە و خوا رب العالمین نەیکرد. کورە برام پەشیمان مەبە خوا پشتیوان بێ خوا کوڕ و کچیش دەدا. ئێ کا. ئێ برام خوا چ عەجەلەیە لە ژنەکی دی بینە کاکە. چ چ؟ ئێ دە کاکە ناوی خوای لێ بێنە درەنگە من چەند لەمێژە بە تۆم گوتووە کورە تۆ بۆس ئەو ئیشەی خەڵاس کە هەر چ دەوێ من لە خزمەتتدام ئا ئا تەواوی کە کورە بابە گوێ مەدە پارە و دۆلار و تمەن لە ڕای خوای. ئەوە تۆ شێت بووی خەڵەفاوی تێک چووی. کاکە بەقوربانتان دەم وەز دە واز دە بادلۆی بینین بابەکەم وەختی بادلۆی نیە لێگرە هەفتەی چکە بادلۆیەکەی لێت دەین سەرچاوم. ئەوە چیە تێک چووی تۆ؟ ئێستا تۆ بۆ هێخەمبەر نادەی بیکەنە ڕای ئەو خودایەت؟ زام چیەکەی؟ خەریکی هیچ نیم خەریکی ئیش و کاری خانم چی؟ خوا یەعنی نازانم تۆ خەریکی چیت؟ ئەی بۆ سوێنیشت بۆ نەخۆم؟ ئێستا چیتانەوێ ئێوە؟ ها عەزە پێم بڵێ خەریکی چیت؟ خەریکی هیچ نیم خەریکی شتێکە لە ژێر خانمەکەم. سەرایە پێم بڵێ. هیچم لەبن سەر نییە. دەزانم چی لە ژێر سەرایە عەزە. چیم لەبن سەرایە؟ دەتەوێ ژنم بەسەر بێنی ها عەزە؟ بۆ عەیبە؟ نەوەڵا عەیب نییە نەوەڵا. لە عالەم عادەتە و لە من عیبرەتە پارەم هەیە و دەوڵەمەندم و کورە نەژنێ دەت ژن دێنم. وەڵا. ئارێ وەڵای هێنم. چ عەیبە بەیە عەزە ژنم بەسەر هێنیت. پێم وتی بیکە لە ڕای خوا کاکە وازم لێ بێنن با خۆم نەکوژم لە داخی ئێوە ژن دێنم و تەواو. چ هەراتانە؟ عەنتەر ژنم بەسەر هێنی عەنتەر قبوڵەکەیت؟ حەدی چییە؟ چما بە پێ لە قاو وردی ناکەم و چێوی ڕۆژێ بە تەمای ژنێ بی؟ پیاوی ئەو ماڵەم و تەواو سەراحەت هەمووی لە دەست خۆمە. ها ژنیان بۆ دۆزیوەتەوە قەلەڕەشیان بۆ دۆزیوەتەوانە وای کە جوانە لە منیش جوانتر بێ قەی ناکا یەکێک بێنە لە من شەخسیەتتر بێ و لە من جوانتر بێ عەزە گیان ڕەش و قەلە مەیەنە قەتەوی مەیەنە. کچێ تۆ چی عەنتەر ڕاوەستا قسەی مەکە دەبینی عەنتەر وا ڕاوەستا. ئێ عەنتەر دە قسە بکە لە جیاتی من. با پێت برێم لەو مارەی لە من زیاتر پیاو نییە و جا پێویست ناکا یەعنی تو ئەو هەرا و هۆسەی لێرە دروست کەی دوای مەعیدەم تێک دەچی ئەم بەو قسە بە دەنگی تو هەر مەعیدەم تێک دەچی. ئەوها ئەدی. یەعنی لە ناو ماڵی مندا کەس پیاو نیە لە جەنابت نەبێ؟ تەبعەن ئەوە بەم ڕوو ڕیز دەمەنیش لەوانەیە بگۆڕێ. ئەوها دەزانی چیە؟ بەرێ. جوان جوان بیخەنە گوێتان تۆ و خوشکەکەت. ئێ. ژنەکە دێنم و عەولاتریش. ناتانی وەڵا لەم ماڵە دانانیشیت. دانانیشم؟ نەوەڵا دانانیشم. دە بە چاوی تۆ ناسکە خان باش بزانە دەشیهێنم و ئەبێ برا عەنتەر و فەرگەسۆنەکەش و بۆ خۆشت جوان جوان خزمەتی کەن. قەلە ڕەش ئەیەنی یەکێکی زۆر جوان ئەیەنی بەسەرم وەنیە؟ نە قەلی ڕەش و نە قەلی سپی بەخوای هەتا ئەمن لێرە بم شتی وەها نیە. ئاها. دە بزانە ئا ئەو هەفتەیە ئەیدەم لە دۆڵ و زوڕنا و ئەیکەم بە هەرایەک لەو حەوشەیە ئەو سەری دیار نەبێت. ئەمن هەتا لێرە بم ناتوانی حەدیشت نیە. متاکید؟ متاکید. دە وەرە بدی. ئەرێ گۆتت چ دەینی؟ تم ژن دێنم. یەعنی وازی لێ بێنم؟ یا تیا دێ با بینی کابرا دووی دێنی سێ دێنی برامە تۆ حوڕی خۆ ئەو شتانە لە بەینی مە نیە. تەواو؟ ماری خۆتە برا. جێی خۆی گرت کەللەکە یان نا؟ دە هەرێ با بچین برنج و بامیەکەی بخۆین بەرەوە لا باش جێی خۆی گرت. دە فەرموون. شەقە زانە قۆناغ لە کوێیە؟ يا أهل عرب مرحبا البيت بيتكم. یاخوا هەر خۆش بێ مام عارەب. ئەرێ مارت بە قوڕێ نەگیرێ ئەو دەرێ بێت بێت کۆم ئەتوو هەر دەرێ خۆش بی مام عارەب. ئەرێ کاکە دە بە حەرف خواز بە کوردەکەی بڕۆ ناو مەوزوعەکە و تێی بگەینەوە ئاه. ئێ دە قەناعەت بکە هەتا ئێستا نەچوومە داخوازی باشە من چ بەو عارەبەی برێم. کورە بابە زۆر ئاسانە ئەتوو پێی برێ برێ شغل خێر الخطوبە بنت کۆم للحلال للعزە. ئیتر باشە مادەم بە خۆت دەزانی ئەمنت لۆ هێنایە. کورە شەرمێ دەکەم نابی نە ئەتووە برێ. کاکە. تفضل يا اخوي. ئەمە هاتینە لل شغل خێر. بها الخير ان شاء الله. لل کچەکەی تو لل عەزا بالحلال. يا هلا والف مرحبا بنتي جت هديه ما وراها كل جزيه جيب جيب الشربة يا بنتي جيب جيب يلا قوم. کورە شەمسە بن بەقوربان بم ئەوە چی بوو ڕۆی. کورە ڕازی بوو ڕازی خۆ ئەمن نەمدەزانی ئەوها زوو ڕازی دەبی. یەعنی ڕازی بوو؟ کورە تەواو. بەقوربانت دەبم. مبارەک بی یاخوا ڕۆژی مبارەک. دەزار بەقوربانی ئەو شەمسەدینەوە ئەو عەرەبەش بم. ئەلعان ئەلعان شەربەتیشمان لۆ دێ شەربەتیش دەخۆینەوە ئەز دەخوا پشتیوان بێ هەموو جارێش دوو دوو منداری دەبی. بەڕاستە. ئەو عادەتی خۆیان ئەوها ئەگەر وە زوڕیەتی بابی بچی چونکە وەک فەریقی تۆپانێ منداری ڕێز کردیە لە مارێ. سبحان اللە ئەوەندە زۆرن. وەرە هەر خەمت نەبی خوا پشتیوان بێ ئەوش ئەوها. قاتەکەت حەلال کرد. حەز خەمت نەبی هەر ئیشەک ئەمن لە پشتت بم. دەرەجە یەک دەردەچی. ئای تڕحێ وەیە بە خۆم خوێنم نەدەکردی. لەو دەرکە گەورەی کونەت نەبی تەمەشا ژۆرێکە و لەکن خۆیشی خێرەیە گوتم با مراقەبەیان بکەم لەبن دەرکەش دێ ئەوهایان کە پس کردیە یانی مەجالی هیچ تێدا نەمایە ئەو کونە ئەو کونەش سوتایە ئیش ناکا بەڕاست کونەکەی هەرامەی جاران سەم پیسە گڕووە گڕوو. ئەوە شەرم و حەیا بەخۆت نیە سەیریان ئەکەیت بۆچی سەیریان ئەکەیت؟ زەندەقت بردم گوتم داخوا چ بووە من گوتم زامنەوە باسی مەبکەن لە ژۆرێ. بۆچی باسی ئێمە ئەکەیت لاکەوە؟ ئەدی چ هەم زانە لە بای چاکەی دە تەمەشاکە بزانە چ دێ کا چ دیارە هیچ لێ دیارە؟ نەوەڵا ئای. ئەوجا بەس پێ پەنجە گەورەکەم دیت ی عەزەی. ئەی ئەتوو چ نابینی؟ وەڵا شتێکی تاریکە بینم. ها کارەبا کوژاوە. نەخێر کارەبای ڕەیسی بووە. کورە عەیب ناکەن کورە شەرم لە خۆتان ناکەن ئێوە ئەوە چەکەن لێرە. بۆ عەزۆ شەرم لە خۆمان بکەین وتمان کێکێک بسکیتێک شتێکت بۆ بێنین تۆ تازە زاوای عەزۆ گیان. لۆ منیش گۆتم چپسەکت لۆ بکڕم نەوەک چپست بوێ. کورە کورە من شێت بوومە لە دەستی تو کورە هۆر بوومە. ئەوە شەرم و حەیات بە خۆت نیە لە برام ئەیەی هەموو کاتێک تۆ لێیەی. کورە لە برات دەدەم لە خۆشت دەدەم بڕۆ نێقام بەردەن. وە یەقت بەرەی زاوایت. وتمان نەوەکا شتێکت بۆ بێنین بە پیری چویتە بەر هەویری عەزۆ گیان. هاي شنو شو صاير عزوزي حبيبي تعال. دە بڕۆ بڕۆ دەی بڕۆ وازمان لێ بێنە. تعالي حبيبي. کۆ کورە کۆ هەتیب کۆ دەی وەڵڵاه لە حەقی خۆم خۆش نابم. چ دەوێتن؟ ئەوە دەرەمە تۆ چی جاران دیارە تاقەتت نمایە ئەو کەلەی دەمێتی لە منت دا باش هێڕی نەکردم. هێڕی نەکردی؟ تاقەتت نمایە دیارە. بەڕاستە؟ کاک تێر بووی؟ حەکە بە منیش کا بڕۆیەوە والله. خۆش بی. تعالي حبيبي تعالي كافي تعالي. پیسانە چنە؟ خۆش بزانم. دەرم ڕاست ئەو ئەوەی لێکەمەوە هێلانە زەنگە زۆرەی لێکەمەوە ڕاست بامە بنی ئێرە جێی دانیشتنی وێ. کا سلام علیکم. عليكم السلام ورحمة الله يا هلا يا توی هلا باشی؟ الحمد لله. یا ڕەبی باش بی. ئەرێ ئەتوو بە من نارێ ئەوە لۆ ژنەت دا ئەو کچەت دا ئەوەی عەزەی؟ من هو؟ عەزە عەزە. عزا خوش زلمة. فرع خۆشی چ وەڵا بەس بەس بالکەلە خۆش هیچی من یزرب ئانی بالکەلە ماکو هذا بس هذا خوش. شوف اقول لك حكي. ها. عزيز زلمه محترم عزو وناس زلمه معروف بكل المنطقه. هلا. اي والله. زانه. أري أنت مرة يقول أوا بالماري هذا عتابة عتابة. تعرف؟ اي عرف. يلا قول عتابة. يا يا ويل حبيب يا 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 ابو يا ابو البحر يا ابو البحر ينسى غريق يا ابو البحر ينسى غريق يا ابو. والله عيني موسكو في بس برزايد كوي ايه. يا ابو البحر ينسى غريقه والولد يلتف رحيقه وبس الاصيل ما ينسى صديقه. لە بەرهەندێ بەسەر ناکەویتن لۆیە ئەوها لە پشتۆ دووکەری گەورە گەورە فڕە دەداتن. تيزاب لحطب العين تيزاب لحطب العين وتلف نظرها إذا الروح ينساك والله لقطع خبرها. بەخوای ئەتۆ دەقت بە عتابەی گرتێ تازە با بچمە ئیشی خۆم باش. يا أبو الحبيب يا أبو يا أبو. سبحان الله. دەرەی زۆرتە خوشکم پێکەوە دانیشتینە شاونە و عەسەداقەتەی یا ڕەبی خوایە حەسوود ماڵی کۆرەبی یاخوا کاکە بە پیاو دەگۆڕێ کاک چۆنەبی کورە ئەهلی مەنتیقەی کۆڵان هەموو حەسوودیم پێ دەبەن دەڵێن عەزە دوو ژنی هەیە و یەک مشکیلەشم نییە لەو خوایەی بە زیادی وەی بە قوربانی هەردووکتان دەبم کورە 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 سوال فەیلۆ دەگێڕێ وەی بە قوربانی دەبم بابی بابەی یا ڕەبی خوایە لێم تێک نەدەی کورە بابە بە پیاو دەگۆڕێ بە قورعانەوەی قسەی بکە ئاگریان لەسەر پشتی دەکەمەوە ناوێرن زراویان تۆ بەسەری تو ئەرێ وەڵڵا ئێ ناوەڵڵا کورە عەزەڵاتم ئێوە بەڕاستە. با بچم بزانم چ دەکەن ئەوانیان لۆ ببەمەوە. سلام علیکم. وعلیکم السلام اهلين حبیبی اهلين. چۆنن باشن؟ بەخێر بێیتەوە عەزە گیان. یانی عەزە ئەحواڵتان چۆنە؟ وەڵا باشین. زۆرم برسی بەڵام لەسەر برسێتەکەشم بڕواتە بێ ئەوەنە دڵم خۆشە ئەوەنە دڵم خۆشە خەریکە باڵ بگرم لەو شارە بڵێ بۆ؟ بۆ؟ ئەتوو بڵێ لێش؟ لێش؟ لەبەر ئەوەی لێ ئەوەنە جوان دانیشتوون ئەڵێن پەریم پەریم ئەڵێن جووتە خوشیەکەت نەمدیت کورە باوەڕ ناکەم هیچ خەڵکێکی ئەو مەنتیقە و گەڕەکە بڵێ ئەو دوانە هەوێنە دەبا وا بڵێن دەی دەبە شەرەف بە وانیە. دە ئێستا زۆرە برسیە خواردنێکە بۆ حازر کەم عەزە گیان. ئەرێ وەڵڵاهی خەریکە هەردوو چاوم دێ دەر لە برسی. دە باشە من ئەچم چێشتەکە بۆ لێ ئەنێم. لا حبیبی لا ئانی سەوی لا ئانی سەوی ئانی سەوی ئانی سەوی ئانی سەوی ليش سويها ليش سويها حبيبي لا لا ما يصير أنا سوي لا لا ما يصير ليش ما يصير؟ جيب أنا سوي ئەتۆ ڕاوەستن ڕابا تێک بگەین أنا تێک. سوي جيب أنا عزة أنا سوي ئەتۆ لەگەڵ تۆمە جيبي بڕۆ بڕۆ ملی أهلين أهلين مو أني أسجل الله مو أني أكبر. أسجل حبيبي أنا سوي لا أنت ما لا سوي تعرفي أنا سوي لا أنا سويها کورە ئەی هاوار لەو لە ناسەوی سەویە خەریکە من يعني. کوشتن لە برسان لا أنا سوي بابە لەگەڵ تۆمە تۆ وەرە وەر أنا سوي بڕۆ أنت جوعان یەک مریشی ئەحمەر ڕووم بۆ لێنێ مرشك أحمر يعني شنو؟ ئا برانە ڕۆخە تێناگە ئەوە ئەمن چێشتەکە دجاج لێنێ. لەناو ڕوونی شنو يعني هذا؟ آه جدال أنا تشيش لين عزة ولا أنا تشيش لين بابا بنبيك لەناو ئەی هاوار أنا چه ئەی هاوار ئەی هاوار ڕاوەستن کاکە ڕاوەستن ناخۆم نا ناخۆم ناخۆم بە قورعان ناخۆم بەسە بیکە لە ڕای خوا أنا بەسە سوي ناخۆم ليش يعني؟ ناخۆم أنت نابرا جذاب جذاب بەخوا يعني. ناخۆم بەسە بەسە تۆ برسیم نییە بە شەرەفم برسیم نییە کورە ناوە دانی وەختی دانیشتنی نییە چوومە ناو باخچە و ناو ڕەسیش گەڕام نەمدیتەوە ماڵ خرانەوە تو لە چێن دەریەوە؟ وەڵا برام ئەوڕۆ بێتاقەت بووم لەباری پارم دابووە خێر ئیشاڵڵا. خۆزگەم بە خۆت وەڵا چ مشکیلەت نییە کورە کاکە من مشکیلەم زۆر بووە مشکیلە لەوەتی بوویمە سەحابی دوژنە مشکیلەم زۆر بووە. مشکلە چێ؟ کورە لە کیشە عەرەبەکەی نییە؟ ئێ. لەویش فرد هیچ مندارمان نییە و تەواو. کورە ناوی خوای بینە. نا بەخوا نا بەسەریت. نا. جا باشە کاکە ئەم چ لە باختڕەشەکی وەچی تو بکەم قەناعەت بکە ئەوانە بڕۆ ماریان خۆت لێ بزر دەبی ئەوەندە منداریان هەیە ئەوە بەستەزمانش ئەوها بەس بە خود دەرچوو. شەمسەدین عاجز مەبە من بە قسەکانی تو هەر خەرەتام ئەتوو بە منت گوت ئەوانە عەشیرەتن و ئەوانە پیاو ناوێری ژنیان لێبینی هەموو سارێت زۆر زۆر فڕێ دەدەن و کورە کاکە گوتت ئەوانە ئاوارە بوونە لە هەولێرێ دەرە حکومەت دەرە قەتیان نایەنە بەر خێمەی چارپێنج خێمە بەس عەشیرەتی وانە. خەمت نەبی خەمت نەبی وەڵا قسم نەدی. خەمت نەبی تۆرەت لۆ دەکەمەوە. نا بەسەری شەمسەدین ئێرە ناکا ئێرە. تۆرەت لۆ دەکەمەوە پارەت هەیە یان نا؟ پارە؟ ئا. کورە پارە خۆندرێتە. ئێ، خانێشت هەیە لە خوای بەزیادی. کورە چەندت دەوێ لە خزمەتدا؟ ئەی لە ڕەحمی خوای بەزیادی. نو. ئەو جا وەرە تەکبیرێکی دیکەت لۆ دەکەم. یا الله خێر دەبرێ. وەرە ژنێکی دیکەت لۆ دێ. کورە ترسم عەیام چی شەمسەدین؟ لۆ حەیات دەچی برام. کورە لە ڕاهی خوای. ئێ کاکە خۆ ئەتوو شتی بێ شەرعی ناکەی برا. ئەوها. ئێ ئەوە سوننەتی خوا ئەوە داینایە کاکە ئەوە. وەڵا خۆ. هەتا چار ژن ڕێ هەیە بین. بەرێ تا چاری ڕێ هەیە ئەرێ وەڵا. ئەوجا ئەتوو هەر پارەی دانێ و ئەمش هەر ژنت لۆ دێنم قابلە لەو هەمانە یەک دۆکە دەردەچ. وەی هەزار جار. یا الله دێ. کاکە نا بێزار بمە بێزار. کاکە بێزاربوونی ناوێ نا لە خۆت دەست بە کاسبی کە ئەوتە مەعمەل پەلکەمێوی ئاینێتە هەولێرێ لە خۆت مەعمەل پەلکەمێوی ئیش دەکەی ڕۆژانە چ باشیش وەردەگری. بەڕاست. ئەدیکو. ئەی لۆ تو ناسی؟ وتم لە مەعمەل مڕەبایمە مڕەبای ئەوەی ئەو شتەی بامیەت. وا. ئەتو واز لەوەی بینە واز لەوەی. کورم شێت بوومە شێت. نا وەختە لە مەرەقان پارچە پارچە بووم. شێتەکی مەزبوط یە دە دانیشە دەی دانیشە وەرە با لێرە دانیشین بزانم. نا ئەڵە بچینە ئێرە ئێرە باشە. ئەوە مەرەقت دەرکە بە خۆشتە تا شکلی دەرکت گرت ئەمار خەرانە بی هەن لەناو دڕکان دێ ئەتو دەچی. وەرە دانیشە وەرە. ها. وەرە ئەم بەرنامەم لە بن دەستێ بەرنامە. ئەوە کۆمە ڕبزنە و دڕکیان نەخوارد. ئۆ، وەرە دانیشە وەرە. دەبرێ دەی بزانم دەی. دەتگۆ دەنگم خۆشە و تەقلیدی فیسکە و فیساری دەکەم. کورە وە چ دەرچ؟ کورە چمە بەرنامەی تەجروبە کرایمە. ئەتوو؟ کورە دەرچوم دەر. کا قەلەکی برێ دەی؟ کا ئەدی چێ؟ هەر ئی نازم غەزالی برێ. ئێ، باشە. بەس ئەوەندە عەرەبیەکە مەزبوو نەبوو گلەیی نەکەی ها؟ ئەرە باشە، باشە، دەرێ سەرکە چێشکەت لە قورگی عاسێ بوو. ئەوە چییە؟ ئەوە قورگم لەوزەتێنمە بڕەک. ئاوسانم خواردێ. دەبرێ دەی. مەیحانە، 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 غابت شمسنا الحلو ما تانا، غابت شمسنا الحلو ما تانا. حياك، حياك بابا، حياك، ألف رحمة لبايك، هذول المرمروني. هدول العاظباني على جسر المصايب سربوني على جسر المصايب سربوني. وەڵڵاهی بەس یەک شتت کەمە دەزانی چیان کابرایەکە بەوەی حافز بووە چی ئەوی ئەوەی لێت دا ئەوی ئەو شتەی لێت دا شمشار عەبدولعەلیم حافز. کورە نا نا ئەوی شمشاری لێت دا لە پشت نازم خەزالی بەس ئەوت نقوستانە. بەڕاست. بەس ئەمن یەکە چی برایمت لۆ دەرم بزانە ئەی من خۆشتر بوو یانی تو. دەی. ئەوی دەرێ. بەس ئەمان ئەمای نەرەوە ئی منە. نا نا خوا ئەمن شێتم ئەمان ئەمان بەس ئی خۆم دەرێ. Uzaktan görenler masrur sanıyor. Bir tek mi daha? Bilmezler gözlerim her gün ağlıyor. Hadi bira aha bira aha yani تعشقات انعقاش بکە. کورە بابە من ئیبراهیمی دەزانم و چیوە تۆ نازانی چۆن. Ölürsem kabrime gelme istemem. Ölürsem kabrime gelme istemem istemem istemem. چیت دەوێ؟ چیت دەوێ؟ چیت دەوێ؟ ڕۆیەک داوی نە. چیت دەوێ؟ تۆ نییە. چیت دەوێ؟ وەڵا هاوار مەکە، ئایا پیاوی لێ بکە. چیت دەوێ؟ چیت دەوێ؟ ئەزۆ. ئەزۆی چ؟ چیت دەوێ تو؟ پرچم دەوێ، دەی بینە. کچەکەم بکە، دیە کۆمە هەیە تەنە پرچ بەسەر. بەنانەی سیوسن. عجبا. چ؟ بەنانەی سیوسن. ئەوە چ بۆ تورکی؟ هەوزەکە گۆڕا، ئێ؟ ئەس دەبێژم تە چ دخوازی لە من؟ های بۆ کوردی. کادەی قڵەکی دیش؟ تۆ چی ئەوێ؟ ها. بزانم. I don't know, please, what you do say me. والله I don't understand. والله والله ئەم چ لە تو تێناگەم نازانم ئەو عازەیە نیکبەتە یان ژنی هینایە یان رادیۆی 12 مەوجی هینایە. ئەزۆ. چەند خۆش دەرێ ئەزۆ. ئەزۆ. ئەزۆی چ؟ تو ئەزۆ. گیانی ئەزۆی. ئەوەی منی زۆر ئیزعاج دەکە، ئیزعاج ئەوە دەکە. چی دەوێ؟ ئیزعاج دەکە، نا ئەوە دەکە، نازانم ئیزعاج دەکە. وەڵا چ ئەوە چ پێ چم گوتی؟ هیچم نەگوتیە. پێم بری عەنتەر گەیشتە ئەو بێ ئەخلاقیەی؟ کورە بابا من چم پێ گوتی قابیلە؟ گوتم هەر ئەم سەرم ڕووتایتەوە، ئەتوو پرچت زۆرە قیچەکەم پرس بدێ لەو خۆم لەسەرم بنێم و تەواو. وای گوت؟ نازانم ئیزعاج دەکە، ئیزعاج دەکە، بەس ئەتوو- ئیزعاج. ئەتوو- ئەتوو- کورە تو زۆر بێ ئەدەب بووی دەزانی؟ ها قەسمانە. ها؟ ئێ چ قەیدیەوە رادیۆیە خۆشن نییە، ئەوە 12 مەوجە حسابکە لەگەڵ رادیۆ نا، قسە کرد. ئەمن دەزانم متەئەکید ئەتوو کەلەکانت لێ بڕایە. نا، بەخوای. ئەتوو نان و کەلەت دەوێتن. زۆر ڕاوەستی، زۆر ڕاوەستی. دەبڕە دەی؟ بە قوربانت بێ عەزمە. حەیاسم زانیشە. یەک فیتەی لێ دەنیە؟ هیچ پۆلیسی دەگەمە سەرت. ئیزعاج دەکە، ئەوە دەکە. هەردوو چاوی دەگەنم، بە قوربانی تۆی دەکەم. گوڵەکەم. بە قوربانت دەبم. سپاس. عەزە، عەزە. حەبیبی. گوتم زەحمەت نەبیت خوا یەک کەلەی دیشم لێدە، ئەوە ئەم جارە جوان نەیگرت بوو. تازە لێرەیە تەماشانەی نۆکم کرد، چ جێی دەرمەچوو. سەر هەردوو چاوی عەزە. آه، بەس تخوا. هەندێک مەراقە. ئەرێ بەخوای. ئەتوو بە شەرەفت نەچەوانی خۆتی تێ، تەماشا، تەماشا. ها، ها. خەلە کوی سۆر بوویتەوە، ها، ها. خەلە بەدری من درم بەس شێرە، کەلە چی دیشم لێدە. چ دەرێ ئافرەت؟ سوسو جان لێدەم کە لێ چکە؟ آه، سوسو موافقە. مەعیدەی بینمە جێی کردێ، کردێ بەمە جێی قۆڵۆنی؟ ئێ، ئێ، ئێ. ئێ، ئا، نا، نا. دوو، دوو، سوسو. دوو. جوان تەماشا، نا، ئەو هەدەفەیتە. ئێ. ئەها، ئێرە، ئێرە. زانۆ دەی. فەرموو، فەرموو، کێیەوە؟ مام هەمزە گیان بە قوربانە بم فریام کەوە مام هەمزە گیان. چی بۆ چیژم چۆن ناسکە چی ڕوویداری شار؟ مام هەمزە گیان دیسان ئازەمە تەمایە ژنێکی ترم بەسەر بێنێتەوە. مام هەمزە گیان خێرت دەگاتێ، تو خوا فریام کەوە. واللهی زۆرم لەگەڵ کابرای عەولایە، بەس ئەو کابرا مێشی نییە، نە تەمەشای کەللەی مێکەوە ها گەورەیە. بە قسەی مندارێکی ئەوەندە هەر دەخەرێتێ. دواش نییە ئەو پارە چاوی کۆرە کردیا. لۆیە دەزانی چییە؟ هەتا ئەو برادەرەشی مابی ئەو شەمسەیە نییە، ئەوە میقرۆبە. بەس ئەمن نییە مەحاولەکی وا لۆ دەکەم ئەو جارە قەت بزانم و ناکەم واز لە شەمسەی بینی و چی کە ئەژنی دەینی باشە؟ بانی تۆ بە مام هەمزە گیان خێرت دەگاتێ تو خەم نەبی چیژ خۆم، خەم نەبی چیژ خۆم. ئینشاءڵڵا معالەجەی دەکەم. باشە مام هەمزە گیان، ماڵە ئاوا بێ. دە بەخێرچی. ئەرێ وەڵڵاهی زۆر خۆشە. ئەمن خەبەرەکی نوێ هەیتم لە بە تۆ، گەرم گەرم وەکی نانی فەرنی. چییە؟ عزوز ژن دەینیتن. لەسەر من ناینی. دەین. گوتی ئەتوم خوش دەوێتن، ژنی دن نییە. نا وەڵا لە من زیاتری ژنە بەسەر نەیەوە نییە. پێم ناخۆشە ژنە بەسەر بێ وایە؟ ئەکەرەوەم منی خۆش دەوێ. وەڵای با پێ بڵێم عەزیز لە کەسمان ناترسێ، ژنێنێ بە کەیفی خۆی. ئەوجا حەیران دەرێ عەزیز ژنی دێنیتن بەسەر سوسوی چەند خۆشە دڵم ئیسراحەت دەکاتن لە کۆر کەلان دەبمەوە سوسوە توش ئیسراحەت دەکەی تێر لێ لێم لێ لێم مەگڕێ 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 لۆ دەگڕێ. السلام عليكم. حتى انت ليش ما تضرب دركه من تجي جوري؟ بطل ايش تبكين بنتي؟ أبود زوج عليه زوج. عزوز والله لقطع لسان هذا الثور الابقع، شو دخل يتزوج؟ ليش؟ ليش يابا هو حر يتزوج شكو بها؟ شو بقول لك ما دام انا موجود ما حد يقدر يتزوج على بنتي. ليش بنتك جاية عليها؟ ليش هاي خليجي عليها؟ اسكت. لا والله. عزوز عزوز بەخوای منەتی کەس نازانی بزانە ئەمن گوتم ژنێ نابینی نابی ژنی بینی لەسەر خوشکم بزانە بە کەلان هەموو سەرم ڕووتاوە هەندی کەلەم لێدا. روح خلها چیە؟ هلا سنة برامي؟ فێرگۆ بە قورئان لێمان ئەوە چی عندك؟ هەچی هەڵە سێبێتە قبول ناکەم ها. شوف ما زال ابوش موجود لو يزوج عليك نقطع لسانه وقص هذا عزوز. ئەرێ برانە برادەری ناڕۆکە بێ وارێ چەندی گاز دەکەم و گاز دەکەم دەرێم هەنار دەکوخانێ بابت وێران بی گاز دەکەم هەنارە وای وای گەلە گەلە شینا ئەمن دوونە ئێوارێ لە دەراوێ تاقان لە سیلێ ڕەزیعەتە ڵای گەیمە واشل و منی چاو بەکلی گردن چێ لێ گوتم بینە ماسکەم خەت و خاریە گردنێ دەما هەرمژم ناسکەی ڕومەتێ بگرم زۆتە شەمامە شەمامەی بەندێ باغەرێ ئەو ڕوهێوارێ زالم بابگە لە عێدزی لۆ گفتوگۆێ جارانت نینە. ئەو جادەرێ هەتیمە لاوە ئەمن دوونێ ئێوارێ لە ڕێسراوێ لە پڕ و پیرێژنێ گوندێ خۆمانم بستینە دەرێنە تو دووسێریان لە سەر من گرتینە لۆیە من عازم گفتوگۆێ جارانم نینە پێم گۆ چیژێ قسەی تو ڕاستە وەڵا دەرێن درۆنینە. ئەمان یارەکان حالی من گرتینە جوانەوە سمەرە و نەسرینە ئەمان شەت بیەکی بکەم بە کۆلاوی دی بکەم بە کارەکەرە ئەوە دەرێ شەوی جستانەنگە لە زار دەزانم بابەوی دیکە دەکەم بەلانەکە ئای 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 لانک ژینم خە. عەزا ئەگەر دەزانی چیت بەسەر هاتووە بەڵام دەبێ بە سیاسەت بم من سیاسەتێکی مەدارانە پەیڕەو بکەم کورە گەر نەیکەم بە زاتی خوا ئەوانە نییە بە زیندووی لە چاڵم دەنێن ئەو سیانە بدوێنم عەزا ئەوەتە ئەوە هات وەرە دەریا گیان بدوێنم عەزا گوڵەکەم چۆنی؟ باشی عەزە گیان. ئەحواڵت چۆنە؟ وەڵا هیچ باش نیم زۆر لێت عاجزم. لەمن؟ ئەرێ وەڵا. ئەگەر ڕۆم ڕەش بێ یاخوا بۆ هیچ خەتایەکم هەیە؟ ئەرێ وەڵا تۆ هیچ ڕۆم پێ نادەی. ئیعتمادم پێ نادەی هیچ هیچ. لۆ لەبەر چی؟ کچێ من کچێ من خوڵامی تۆم تۆ گوڵی منی تۆ ڕۆحی منی سینگم بکەمەوە ڕەسمی تۆ لەسەر دڵم بێ مێشکم بتەقێنم یەک چەکشی لێدەم بزانە عەقڵی تۆی تیایە شێوە و ڕوخساری تۆی تیایە یان نا. تۆ ئەسڵەن ڕوو بە من نادەی. کچێ قەت وا مەڵێ. کچێ قەت وا مەڵێ گوڵەکەم. کچێ من هەموویانم ئیهمال کردووە لەبەر چاوە جوانەکانی تۆ. ئاخ ئەزانی چەنم خۆ. خۆشەوێی کچێ من خەریکە شێت بم باڵەگرم بۆ تۆ بەڵام تۆ هەست بە من ناکەی نازانی من چەند ئەسوتێم بۆ تۆ ئاخ ئەگەر لێ لەوانە چیم لێ کردوون ژەهری مارم دەرخوارداون. نەوەڵڵا تۆ ئەلان ئەسڵەن ڕوو بە من نادەی لەو کاتەیەوە من هاتووم هیچ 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 ئیعتمادت بە من ناکەی. ئای لەو بێبەختیە. بۆچی؟ ئای لەو بێبەختیە عەزە گیان. کچێ کچێ چی کچێ هەرچی مەیلی خۆم و ئەژدادم هەیە بۆ تۆ بەقوربان. مفاجەئەیەکم پێیە بۆت دەبڵێ چییە؟ چییە؟ دەقایم با گوێم لێ بێ. دەی چییە؟ قەولم داوە 50 مسقاڵ زێڕت بۆ بکڕم. ئێ دەستەکانت خۆش بێ. ئێ دەوا بڵێ. دەستەکانت خۆش بێ. کچێ تۆ هەموو دونیای منیت. ئاخر باشە ئەزانم عەزە گیان بەس تۆ هیچ نازانم ماوەیەکە هیچ ئەسڵەن ڕووی بە من نادەی لەبەر چی بەس پێم بڵێ هەموو شتێ خۆ زێڕ نییە ماڵ نییە. گیان بە قوربانی ئەو قسانەت بم ڕاستەکەی هەموو شتێک ماڵی دنیا نییە خۆشی ژن و مێرد یەک سەعات دەم بە پێکەنین بێ هەموو دنیا دێنێ وایە؟ وایە وەلێ تۆ نازانم بۆچی وا ئەکەی لە من چۆن دڵت دێ؟ مام عەزا مام عەزا کورە مام عەزا ها مام عەزا کورە باشی باوە چاوەکەمی. عەمر درێژ وەسات کووە؟ سەلامەت بی. مامازە. ها گیان. قوربان نەتگۆ مامی گەورەمە. با. نەتگۆ ڕدێ سپی گوندیمە. با دەبرێ. ئێستا ئیشی پێت کردە ئیش. ئیش بە من؟ ئەرێ بەخوا. ئێ دەبرێ بزانم چ بووە. مامازە قوربان بم دەریا. دەریا. دەریای چ کرێ؟ شەرمم بە تۆ دەریا. چ بووە؟ شەرمم بە. مامازە خۆشم دەویست خۆش. چەند خۆشە بێخی بێخی مەدەی. ئێستا دەی. وەستا ها؟ چەند خۆشەویست. مام عەزە وازی لێ بینە. مام عەزە وازی لێ بینە. وازی لێ بینە. وازی لێ بینە. وازی لێ بینە. ڕاوەست قسەی مەکە ڕاوەستێ. قسەی مەکە ڕاوەستێ. قسەی مەکە. ڕاوەستێ. ڕاوەست. زانی چی بووە؟ ڕاوەست. یەک سنگە هەرامەی خوارد. ئەتو لەسەر خۆ. ئەتو لەسەر خۆ. مام عەزە خۆ لەسەر خۆ بە. کورە ئەوە مێشک تەواو نە مێشک. ئەو وەختی خۆی نییە و بەستە زمانە. عەزی لە کچە چ کردیە؟ عەشق لە مێشکدا فکری تێک چووە. دەزانی چیە؟ ئەتو بڕۆ. ئەتو بڕۆ هەق نای بڕۆ. بڕۆ. کورە دە بڕۆ شێت و بێت بڕۆ. ئەوە نییە ئەو عاتەی فێرە بچینە ئێستا باعی وەگری دەرێ من عەشقی کیژی بایعەکەی بوومە. سبحان اللە. بچینە لە دوکان شتی بکڕ ڕاست دەرێ کورە من عەشقی ئەو سوپەر مارکێتەی بوومە چیژەکەی گەلە جوانە. لا حول دەرێ نییە عەشقی سوپەر مارکێت بوو چونکە چیژەکەی جوانە وها فکری تێک چووە ئەجا تو واز لەوەی بینە ئەوە کابرا یانی ئەوە تەواو نیە شێتە؟ مێشک تێک چووە مێشک بەسەزمانە عەشق لێیدا عەشق. کورە مام هەمزە خوا خێرت بنوسی باش بوو گەیشتێ کورە نەکو بە بەردان خەڵک بوو سەری پان کەمەوە. کورە ئەرێ وەڵا ئەوە بەسەزمانە. دە فەرموو کاکە فەرموو با بڕۆین بڕۆ یاڕەبی خودا خێرت بنوسی. ئای چم بەسەر هات. باشە کاک شەمسەدین ئەتوو لەو خوایە گەورەی نەترسای ئا. کورە کوڕی باش بە ئاشکرا پێت گوتبام پارەم دەوێ هاوکاریم بکە شەدەم بیللا قوڕت بۆ گرتمەوە. باشە من عەزە تۆ بۆ بەوەی هەڵخەڵەتای سێ ژن ئای کە تووشی داوی خۆم بووم. کورە تۆ وەرە وەرە ئەو کەڵەبابە بەستەزمانەشم سەر بڕی. ئافەرم 20 مریشک. ئەمە چزانم دەردی کەڵەبابەکەش دەردی منی لێ و ئاخ خۆ بە شەرەفمە تا ئێستا دوو مریشکم کڕیبایە چار تەبەقە هێلکەیان کردبوو. ئافەریم وەرە لە سێ ژنانەن گۆ منداڵێکتان پێ نەیەتە دنیایێ. ئاش وای شەمسەدین چ دێ کردم. ئەزوو گیان هەستە نان حازرە نانی بخۆ. حازرە؟ بەڵێ. باش. نەخێر ئەزۆ گیان لەکن من نانی دەخوا. ئەزۆ نانی دەستی هیچ کەس ناخوا لەکن من دەخوا. ئەزۆ لەکن من نانی دەخوا. خۆت بینیە دەلێت تەماتە رەزی. وەی ماشەڵڵا ئەڵێی سەمونی سوتاوی خۆتت دیتیە بەدبەخت وش. بڕۆ لە لەکن من نان دەخوا. لەکن من نانی دەخوا. لەکن تو نان ڕاوەستن بە شەرمێن عەیبە. لەکن من نان دەخوا. الله اکبر. ئەجنەبی چ دەکا؟ لەکن من نان دەخوا. ئەی لەکن من نان دەخوا. لەکن من. ئەی ئەوە چ بەڵایەکی تینە هاتوو لەسەر ئێمەی. لەکن من نان دەخوا. کورە عەیبە کچێ عەیبە. لەکن من نان دەخوا. کچێ وەرە. لەکن من نانی دەخوا. کچێ وەرە مەیکن بە ڕاوەستن. لەکن من نان دەخوا. تو چ دەکەی؟ ڕاوەستن ڕا. کورە ڕاوە. بەسە ناخۆم. قوزە خۆر دەخۆم. عەیب ناکەن بەسە نە دەستی تۆ دەخۆم نە دەستی ئەوە خۆم سندان و قوزە قور دەخۆم بەسە دەچمە بازاری یەک لەپەی پەرابری بە دڵی خۆم دەخۆم بەسە ی هاوار. باشە ئەی عەمرت نەمێنێ چیت کرد بێ تەربیەت. ئەی ماشەللە ئەی ماشەللە تو بەسەر ئێمەت هاتیە. تۆ ئەو شتانە لە مێشکی خۆت بەدەرێ بەسە بەس. کچێ من هەر چاوێک و قامکێکی تۆ بۆ بە هەر سێکیان ئەدەم. ژنی یەکەمت هێنا هەر قبوڵم کرد ژنی دووهەمت هێنا قبوڵم کرد بەتەمای ژنی سێهەمیشم بەسەر بێنێ عەزۆ. کچێ شەکرم خوارد وەڵاهی زمە ئاخ زمان ئای زمان شەرمێ تۆزێکت لێ بکەمەوە بتبڕم کورە وەڵاهی من غەڵەتم کرد بۆ دەڵێم چاوێکی تۆ ئا ئەو لچکە گوارەی تۆ ئەدەم بەو دوانەی تر. چەند ساڵە عومر بەسەر دەبەم بە خۆشی و ناخۆشی لەگەڵتام عەزۆ گیان قورعان ئەزۆ. ها. کچێ تۆ ڕۆحی ڕۆح تۆ گوڵی. کچێ من ئەو سەروەتەی من پەیام کردوە هەمووی لە چاوی جوانەکەی تۆیە. بۆ پیاو ئەگەر تۆزێ وەزعی باش بێ و دەوڵەمەند بێ بێ ژن بێنێ دوان بێنێ و سیان بێنێ لەبەر چیە؟ ئاخ پیاوی بێ سفەت بەڵام وەعد بێ ناسکە خان من بێ سفەت نیم موفاجەئەیەکم هەیە بڵێ چی؟ چیە بزانم؟ ئەخر ئەترسم ئیسا پێت بڵێم و لە خۆشیا. ژنێکی ترم بەسەر بێنی عەزۆ گیان. نا دە نا تۆ ئەو شتانە بە خەیاڵتا نەیە وەڵاهی وا نیە. کەمە بەسەر هێنام؟ بابە غەڵەتێک بوو ئاه. کاکە لە پتم دەرچوو نەمزانی کاکە ئا باشە بەڵام موفاجئەیەکم پێیە چ موفاجئەیە ناسکە دە بڵێ گیانەکەم ئەتکەم دە بۆ بڵێ. ئەتبەم بۆ ئەو عاسمانە. دە بزانم بۆ کوێ مەبەی. ئەترسم لای ئەوان قسە بکەیت و. کورە قسە ناکەم عەزۆ گیان دە بڵێ. بڵێ بە سەری عەزە دایکت قسە ناکەم. بە چاوی عەزۆ گیان قسە ناکەم دە تخوا پێم بڵێ دڵم تەقی. قەولە بتبەم بۆ تورکیا. تورکیا؟ ئەمزانیە بێ بۆ ئەوروپا عەزۆ گیان. ئەتبەم بۆ ئەوروپا ئەوروپا سی ئا ئەوەتە ڕیش بخەمە بانی ئەوەتە. تخوا وەڵا حەزم لە ئەوروپایە عەزۆ گیان. دەیە محاوەلەیەک ئەکەم زوو تێ مناڵم لەو چاوە جوانانەی تۆ هەبێتم. ئیشەڵا. باشە بەقوربان. ئیشەڵا. ئەستۆ پێم بڵێ وەعدم ئەدەی تێدای ئەو دوانەی تر قسە نەکەی. ئەبەد ئەبەد. ئەزۆ گیانی ئەزانی عەزۆ. من لە تۆ توڕەمە؟ بۆ لێم توڕەی بەقوربانتم. کەواتە ئەو ژنەت هینای ئاگات لە من نیە منت فرێ دا لەو ژوورەی عەیب نیە ئەوە وەعدەکەمان ئەوها بوو. کچێ ڕەبی هەردوو چاوم ئەوها کوێر بێ ئەو گوێیانەم نەمێنێ یاخوا باشە کچێ وەڵڵاهی تۆم لە هەموویان خۆشتر دەوێ ئەرێ لە کوێن ئەو دوو قازە لە کوێنە؟ نوستوونە نوستوون. نا بابە وێریان کە کچێ بە قوربانی باڵای تۆ بن بە قوربانی ئەو پرچە ڕەشەی تۆ بن سێ ئەو لێوە جوانە سێ ئەو چاوە کچێ بە قوربانت بم بە خۆم و مڵک و ئەرازی و هەموو فندقەکەمەوە باشە کچێ ڕەبی کوێر بم کە من تۆ ئیهمال کەم کچێ بە قورعان تۆم لە هەموویان خۆشتر دەوێ ئەو جا بەسە زۆرم سوێر خوارد بۆتە ئای زەبرێ چێ چێ؟ مفاجئە کەمەیە مفاجئە چییە؟ ئەوە دیسان لوتی لەولا کرد چییە؟ کچێ عەزە بە قوربانت بێ یاخوا بەس بە شەرەف دای وامەڵێ نێڵا وام بزانێ ئەتوو سیقەت بە من نییە؟ کچێ چۆن سیقەم پێت نییە هەی سیقە دانە گەورەکەم باشە کچێ بە قورعان چییە؟ قەولە بت بەمە ئەوەی شێرە سواری. شێرە سوار چیە؟ نازانی؟ نازانم. ئە ئەوەیە سیاحەتێکە لەو دیوی بورجی فەرەنسایە. لە کێیە؟ ئەو دیوی بورجی فەرەنسای لە لای بورجی ئیڤڵ بە دەستە ڕاست شوێنێکە زۆر زۆر خۆشە وەعد بێ بتبەم بەڵام بە شەرتێک لای ئەوانە قسە نەکەی. بۆ تۆ سیقەت بە من نیە هەتێ تەواو. شتێکت لە من بینوە؟ تەواو چاوی ڕاستی عەزا دە هەستە بتبینم هەستە دەی. ئێوارە خوارنێک نا خەمت نەبێ هەستە خوارنێکم بۆ حازر کە بۆ ئێوارە. بەسەر چاوم. چاوت دەخۆم عەزیزم بە قوربانت دەبم عەزا ئەوها نەبێ دەرەقەتی ئەو سێ بەڵایە نایەی بە قوربانی عەقڵی خۆم بم خەریک بوو بە زیندوویی لە گۆڕم نێن. دنیا گیان ئەڵێم کەس دیار نیە ئەو بەڵایانە مەجالە با بچم زێڕەکانت بۆ بکڕم باشە بەقوربان بەڵام بە شەرتێک هاتینەوە نەڵێی نەیهێنیتەوە لەگەڵ خۆت دوو هەفتە سێ هەفتە ماگە لە ماڵی دایکتی دانێ دوایی بڵێ دایکم بۆی کڕیم کەس نازانێت سەبر سەبر سەبر. عەزا عەزا کێوە چی عەزا؟ کوێ رایت دایە بۆ لێ دەی؟ لۆ بابە کێ رایم دایە مێردی خۆمە. ئێ مێردی منیشە قەرارمانە بچینە بازاڕ 50 مسقاڵە زێڕەکەم بۆ بکڕێ. چی عەزا 50 مسقاڵی چی زێڕی بۆ بکڕی؟ ئێ چ بکەم ئەدی؟ ئەی تۆ وەعدت نەدا بە من بمبەی بۆ ئەوروپا عەزیز؟ ماشاءاللە ئەوروپای چی؟ ئەی چۆن؟ جا مسقال لەوەی دەکا ئەوەی دەباتە ئەوروپا ئەدی تۆ بە منت نەگۆتی قەولە دەت بەمە شێرسوالی فەرەنسا؟ شێرسواری چی؟ ئەوە چییە؟ ئەوە چییە؟ شێرسواری چی؟ کوا 50 مسقال چی؟ چی؟ نابی نا ئەستا من ئەوە قەبوڵ ناکەم 50 مسقال زێڕی خۆمم ئەوێ. ئەمن ئەبا بۆ ئەوروپا. نا نا من ڕاوەستە ڕاوەستن بەسە بەسە ڕاوەستن. ئەدی کۆی دایە ئەدی کۆی دایە ئەدی کۆی بەدی. دانیشە ئسکە گرە. دانیشە ئسکلا خۆتی. تۆ هارگاوی سەری مەکە. سەری خۆتت کردووە حاجەت هێناوە. ئا ئێستاش خۆی کز ئەیە وای کردووە. خوایە نەجاتم هیچ قسەی بێ. ناکەی. نازانم ئەستا خۆی کردووە قسە هیچ کارم ناتەوە. دەبڕە دەڵە دەی. ناڕۆم. چیم بەسەرە؟ ناڕۆم کوێ ناڕۆم. ئەوروپا بڕۆین یاڵڵا عەزۆ. زوو کە قەولت دایە بە من بچینە ئەوروپا. من بۆ من بکڕە دەی زوو کە. بەسە! ئا یاڕەبی خوایە 24 سەعاتەی خوا ئەم پیاوەی من هەر ئەخەوێ کارەبا هەبێ هەر ئەخەوێ کارەبا نەبێ هەر ئەخەوێ دە هەستە عەزە گیان عەزە دە هەستە مفاجەیەکم بۆت هەیە عەزە گیان دە هەستە عەزیز عەزۆ گیان دە هەستە ماڵ خراپ تێ خەو نەبووی تۆ دە هەستە گیانەکەم دە هەستە مفاجەیەکی خۆشم بۆ تۆ هەیە. کێ هاتووە؟ کەس نەهاتووە عەزە گیان دە هەستە دوو قسەی خۆشت لەگەڵ ئەکەم وەرە هەستە دە هەستە قیت بەوە. دەی بڵێ بزە. عەزیز گیان. دەستە خوشکێکم هەیە ناوی شەونمە ئەیناسی شەونمی جیرانمان بێوەژنەکە؟ کە مرد؟ نا نا مردی چی؟ تێبگە لە من ئەتوو تێبگە لە من بزان چی پێڵێم. دەی فەرموو. شەونمی جیرانمان ئەوەی سێ مێردی کردیە. ئەها خوا خوا قەلبی ساخ کە یاخوا. بەتەمام ئەو دەستە خوشکە بۆ بێنم. بۆ کێ؟ وەڵا بۆ تۆ بێنم عەزێ گیان بەشکم ئیشەڵا خوای گەورە ڕەحمان پێ بکا مناڵێکی جوانمان ببێت. من ژنی دووەم بێنم؟ ئەی بۆ قەیچەکە عەزیز گیان ئیدارەکەم لەگەڵیا. ئاخۆ ڕم بەسە کچێ ئەوەی من دیم کافر نەیبینێ یاڕەبی خوایە تۆبە ئەستەغفیراللە نا ئافرەت نا نامەوێ. بۆچی ناتەوێ عەزیز گیان بەشکم خوایە مناڵێکمان باتێ. نامەوێ مناڵیشم ناوێ ئەوەی من دیم یاڕەبی خوایە کافر نەیبینێتن بەنان.